ڕۆژەوە ڕۆیشتووە تۆراوە دڵی من. چەندی دەگەڕێم بێ سەر و شوێن ماوە دڵی من. ئاخۆ بە چ شاخێکەوە گیرساوە دڵی من، یاخۆ یاخۆ بە چ داخێکەوە سووتاوە دڵی من. ئای لە من وای. ئەو مەحرەمی ئەسرار و نەجیمی منە یاران، ئەو هامدەمی غەمخوار و قەدیمی منە یاران، ئەو گەوهەری شەهواری یەتیمی منە یاران. ئاخۆ ئاخۆ چۆن ماوە لەسەر لاوە کوژراوە دڵی ئای لە من وای. ئەی مطربی حریفان دەستکە بە نەغمەخوانی، ئەی مطربی حریفان دەستکە بە نەغمەخوانی، ئاوازی تۆ هەیە بۆ دڵ وا دەفعەکە غەمانی، ئاوازی تۆ هەیە بۆ دڵ وا دەفعەکە غەمانی. بەزمت شیفای سادای بۆم لێرە بار بتونەی، بەزمت شیفای سادای بۆم لێرە بار بتونەی، ئەو دەردەی دڵە تاکەی چی ماوە عومری فانی، ئەو دەردەی دڵە تاکەی چی ماوە عومری فانی. کوێروێ ئەو حەسوودە ئەم سێڕەبانە زانێ، با کوێروێ ئەو حەسوودە ئەم سێڕەبانە زانێ. ساقی لە دڵ حەزەرەکە چارە لە داردی سەرکە، ساقی لە دڵ حەزەرەکە چارە لە داردی سەرکە، جارێکیش یەک نەزەرکە بۆ سافی دامانی، جارێکیش یەک نەزەرکە بۆ ڕێبینی دامانی. ئەی موتریبی حەریفان دەستکا بە ناغمەخوانی، ئەی موتریبی حەریفان دەستکا بە ناغمەخوانی، ئاوازی تۆ هەیە بۆ دڵ وا دەفعەکا غەممانی، ئاوازی تۆ هەیە بۆ دڵ وا دەفعەکا غەممانی. دەست و دەمتان خۆش بێت، سەرکەوتوو بن هەموو لایەک. بینەرانی کەناڵی دیمەن لە هەر شوێنەکەن لە جیهاندا سڵاوی خواتان لێبێت. خۆشەویستان بەڕێزان خۆم زۆر بە خۆشحاڵ ئەزانم ئەم شەویش هاتمەوە خزمەتتان بۆ پێشکەشکردنی حەڵقەیەکی تری پرۆگرامەکەتان پرۆگرامی ئاوازی مە. میوانانی ئەم حەڵقەیە دوو میوانی زێدە ئازیز، دوو میوانی بەتوانا لە هونەر و موزیک و وشەسازی و شعرا. کاک ڕێبین جەمال هونەرمەند و دەنگبێژ و ژەنیار. کاک ڕێبین یاخوا بەخێر بێیت. سوپاس کاکە. گەورەت کردین. خۆتان گەورەن. لە هەولێرەوە ڕاهاتی یا لە کۆیەوە تا ئێرە؟ وەڵا لە هەولێرەوە. گوڵبارانت دەکەین هەتا ئێرە. یاخوا بەخێر بێیت. بۆ گەورەییتان سوپاس زۆر سوپاس. مامۆستای وشە و مامۆستای شعری ناسک، مامۆستای دنیابینیەکی جوان، مامۆستا بە ئەزموونەکە، قەڵەم بە برشتەکە، مامۆستا کوردۆ کاروان یاخوا بەخێر بێیت. قوربانت سپاس بۆ تۆ بۆ بەرنامە جوانەکە بۆ ستافە جوانەکە. قوربانم ئێوارەی شعرێ جوان، ئێوارەی شعرێ باش. قوربانم سپاس بە ساقە بم. ئێوەش ئێوارەی هونەرتان جوان برادەران هەمووتان خۆش. سپاست دەکەین خۆشەویستان. جەنابی مامۆستا کوردۆ کاروان پێم وایە برازازای شاعیری گەورەی گەلەکەمان مامۆستا مەلا حەمدونە. ئەو شاعیرە نابینایی کە دوای دواتر قسەی لەسەر دەکەین کە ئەشێ خۆشی مەشهورترین شعری ئەو زاتەمان بۆ بخوێنێتەوانێ ئەگەر مەقتەعێکیشی بێت، بەڵام لە ئێستاە حەز دەکەین قەسیدەیەکمان بۆ بخوێنیتەوە لە ئێستاە. چاوت نەیەشێ، چاوت ماچ دەکەم، فەرموو. نوێژی دەریا ئیدی چۆن گۆنا شووشەییەکانی بیابان ئاسمانی پڕ خۆشەویستیم فەرامۆش ناکات. من تەعزیەباری ڕۆژانێکی جوانم. دەریا شای گوڵەکان بوو. ئەی باخچە سەدەفەکانی پرشنگ، خوا چەند نزیکە لە فرمێسکە بۆنخۆشەکانمەوە. شەوە کۆچەریەکان ئەڵێی گوڵە بەدەکانن وەک تەنیایی پەنجەرەکەم بۆ زەردەخەنەی باران دەڕسکێن. کە دەستم برد بۆ ئاسمان خۆر مرد. ڕەنگە مردنی خۆر لە دایکبوونی هەسارەیەکی چراخان بێت. ئەمە ڕووتبوونەوەی ڤینۆسە. ئارەزووی سەما دەکەم، سەمایەکی ئاسمانی. ڕاهاتووم لە جانتای ئەفیونی ڕاوچیەکانا ئێسکە ئاڵتونیەکانی هۆمیرۆس بهێنمەوە گفتوگۆ. ڕاهاتووم لە ناخما. ڕووناکی بچێنم. نێوانی من و ئەستێرەیەکی میهرەبان ئاوێنەیەکی دڵدارە، ئاشنای ئارەزووی گیا و گوڵانە. حەز دەکەم وەک پەروانە عاشق بم، حەز دەکەم لێوم بە خەمی سێوێک بشۆم. خۆم بینیم مەسیح بادەی یەهوزای ئەنۆشی. خۆم بینیم فریشتەیەک بە دیار گوڵە کامیلیایەکەوە پەر و باڵی هەڵوەری. وەک چاوانی بەهار بگرین. کێ بۆ مەرگی گوڵەکان لە شۆخ و شەنگی ڕۆژگار ناپاڕێتەوە؟ لە کەنار ئاوێنە سەوزەکانی خەونمدا بۆ گوڵێکی ڕەش بگەڕێن، سزام مەدەن. ئەی ئاسمانەکان، ژانی خۆر و نوێژی دەریا عیشوەی جریوەن. ئەمە مەدالیای خۆشەویستی خاکە. ئەمە خوێنی ئەو ماچانەیە کچە قەرەجێک لە فنجانی تەلیسمێکا لێی ڕفاندم. دەست و دەمت خۆش بێ مامۆستا گیان. بە قوربانی. هەمیشە وا پشوو درێژ بی ئیشەڵا هەر لەو بابەتە جوانانەمان بۆ بنووسی. قوربانی بم کاکە میدیا یاخوا سەرکەوتوو بی هەمیشە و دایم. هەموو برادەرەکە ئەو هونەرمەندە جوانەش. بەڵێ کاک ڕێبین جەمال. ساخی مامۆستایەکی بەتوانەوە. بەڵێ. تۆش لەتەوە مامۆستای هەموومانی. سپاست دەکەم. تۆ هەم شاعیرێکی گەورەی لیرکیت. بەڕێزی مامۆستا. ئەوە من ڕەئی خۆمە من شەخسیەوە خوێنمەوە. یانی لە کورددا وەکو شعری لیرکی غینایی کەس نەوەکو میدیا حسێن. سپاست دەکەم گەورەی خۆتە تەلەبەی جەنابتانین. منا بەساخە بم. چاوت ماچەکەم مامۆستا گیان. جا زائیدن دەنگە جوانەکە و بەسۆزەکەشت. قوربانت بم چاوت ماچەکەم. زۆر سپاس. بەڵێ خۆشەویستان ئەچینە خزمەت کاک ڕێبین جەمال. کاک ڕێبین جەمال لە دەڤەری کۆیە لە تەمەنێکی هەرزەکاریا ڕووی کردە هەولێر. بزانین کۆیە واتای چییە بۆ کاک ڕێبین جەمال کە مەڵبەندی کەڵە هونەرمەندان و شاعیرە مەزنەکانی کوردستانە؟ سوپاس کاکە میدیا. کۆیە بۆ من هەوێنی دروستبوونی ڕێبین و زۆربەی ئەو هونەرمەندانەیە کە لە سەرەتای دروستبوونی مۆسیقامەوە هاوڕێم بوون تاوەکو ئێستا. بەڵێ. کۆیە بۆ من ئەو چرکەساتە جوانانەم بەبیر دێنێتەوە کاتێک لە یەکەم هەنگاوی ڕێبیندا بۆ نێو دنیای مۆسیقا ڕێبین هەنگاوی نا. کۆیەی تایەر و کۆیەی دڵدار و کۆیەی زۆربەی لە هونەرمەندە گەورەکان و کۆیەی مامۆستا سەردار ئەحمەد و سەفین عەبدولڕەزاق و تیپی باوازی و بە کوێی کۆیەدا هەڵبڵێم سامی عەوداڵ و تەنها ئەوە حاجی دەڵێم قادری بەڵێ کۆیی و. بەڵێ تەنها ئەوە دەڵێم کە شانازی دەکەم کە من خاڵێکم لە جوانی ئەم هەموو هونەرمەندە گەورانەی کۆیە. سڵاو لە کۆیە، سڵاو لە شاعیرانی کۆیە، لە هونەرمەندانی کۆیە. سڵاو لە میوانی ئازیز کاک ڕێبین جەمال. کاک ڕێبین گیان جەنابت بە کلارنێت دەستت کردە هونەر و هاتیتە ناو مەیدانی هونەرەوە. بەڵێ. دواتر وەرچەرخای بەرەو گۆرانی وتنیش ڕۆشتیت. بەڵێ. بە شەرتێک وەک کەسێکی هاوی، کەسێک کە چ وەکو گۆرانی مەزن ئەڵێ دەروێش عەبدوڵا نە دەرزی مەکتەبێکە خوێن نە ئوستازێ پەلی گرتی تۆ خۆ ڕسکا ناتی ناو ساحەکەوانێ تۆ بەتەمای مۆسیقا بکەی بە قوربانی گۆرانی یا گۆرانی بکەی بە قوربانی مۆسیقا یا هەردووکیان کاکە میدیا من لە زۆربەی میدیاکاندا باسی ئەوەم کردووە هەناسەیەکی کلارنێتەکەم بە هەموو گۆرانی دنیای ناگۆڕمەوە ئەگەر ڕێبین دە ئەوەندەی ئێستا گۆرانی بڵێ و دە ئەوەندەی کە گۆرانی بزانێت من هەست دەکەم هەوێنی دروستبوونی ڕێبین لە گۆرانیدا دەگەڕێتەوە بۆ یەک چرکەساتی هەناسەکانی کلارنێتەکەم، بۆیە دەڵێم کلارنێتەکەم بە هەموو دنیا ناگۆڕمەوە. ئەم هاتنە ناو دنیای گۆرانیش بۆ ئەوە دەگەڕێتەوە کە سەرەتایەکی جوان بوو لە دەستپێکی ڕیتم و مەقاماتدا. ئەمە ئەو هەنگاوە جوانە بوو کە ڕێبینی هێنایە ناو دنیای گۆرانی. ئەگینا گۆرانی بەشێکە لە جوانی و ستاتیکای مۆسیقا. زۆر ڕاستە. ئومێدەوارین تەمەنێکی دووردرێژت هەبێ و هەمیشە ئاوا بە گەشاوەیی، بە ورەی بەرزەوە، بەو دەنگە خۆشەوە، بەو دەست و پەنجە زێڕینەوە بتبینین. سوپاس کاکە میدیا. تیڤیەکان بڕازێنیتەوە ببیتە میوانی ماڵەکان. ئازیزان ئەچینە دووەم بەرهەمی کاک ڕێبین جەمال بزانین هونەرمەند ڕێبین جەمال چی بۆ ئامادە کردین پێشکەشمانی بکات. یەکێک لە گۆرانیە تایبەتەکانی شاری هەڵمەت و قوربانی کە دنیایەک جوانی سەردەمانێک بە ئێمەی بەخشی کە زۆر منداڵ بووم ئەو کاتەی کە حەزم لەو گۆرانیە بوو ئێستا شادومانم بە گەورەی دێڵێمەوە بەڵام پێشکەشی هەموو ئەو خۆشەویستانەی دەکەم کە لە ناخی دڵیانەوە وەکو من ئەو گۆرانیەیان خۆش دەوێت. زۆر سپاست دەکەین ئێمەش. سپاس بۆ دەست و پەنجە شیرینەکانی هاوڕێ ئەزیز و خۆشەویستەکانم بە گەورەی خۆیان دەبێ بمبورن کە ئەمشەو ماندوویان دەکەم. سەرەوەی وەیسی خۆمانە با بچینە سەرەوەی وەیسی خۆمانە پرسیاری لێ بکەین ئەی هاوار خەتای کامانە پرسیاری لێ بکەین ئەی هاوار خەتای کامانە گەر خەتای من بوو بمکاشێت و گەر خەتای من بوو بمکاشێت و گەر خەتای تۆش بوو ئەی هاوار خێر نایەتە ڕێ گەر خەتای تۆش بوو ئەی هاوار خێر نایەتە ڕێ گیان گیان و گیان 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 ئازیزەکەم گیان گیان و گیان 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 ئازیزەکەم نیوە شەو ڕابوو لەی هاوار ئینتیزارەکەم نیوە شەو ڕابوو لەی هاوار ئینتیزارەکەم. با فەرامۆش کەم یادی دێرینە با فەرامۆش کەم یادی دێرینە بسراوێ نەختێی هاوار ئێش و برینە بسراوێ نەختێی هاوار ئێش و برینم گیان گیان و گیان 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 ئازیزەکەم گیان گیان و گیان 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 ئازیزەکەم نیوە شەو ڕابوو لەی هاوار ئینتیزارەکەم نیوە شەو ڕابوو لەی هاوار ئینتیزارەکەم. گوڵ خونچەم لێلێ گوڵ خونچەم گوڵ خونچەی شاری شنۆیە گوڵ خونچەی شاری شنۆیە شەدە و دەسماڵ تێکابوون لەگەڵ زەردالی مۆیە لەگەڵ زەردالی مۆیە. گوڵ خونچەم لێلێ گوڵ خونچەم گوڵ خونچەی شاری شنۆیە گوڵ خونچەی شاری شنۆیە. شەدە و دەسماڵ تێکەڵ بوون لەگەڵ زەردالی مۆیە لەگەڵ زەردالی مۆیە. هەتا بەدەستت کەوتم سەت کەست لێ ڕاسپاردم سەت کەست لێ ڕاسپاردم ئێستا لێ بووی بە دوژمن ژەهری مارد پێ خواردم ژەهری مارد پێ خواردم. گوڵ خونچەم لێلێ گوڵ خونچەم گوڵ خونچەی شاری شنۆیە گوڵ خونچەی شاری شنۆیە شەدە و دسماڵ تێکا بوون لەگەڵ زەردە لیمۆیە لەگەڵ زەردە لیمۆیە. دەست و دەمتان خۆش بێت دەستی گروپی موزیسیان خۆش بێت دەمت خۆش بێ کاک ڕێبین گیان گۆرانیەکان زۆر جوانن ئیختیارەکانت جوانە هەڵبژاردنەکانت جوانە هیچ گۆرانی سلێمانیشی تیا ئەڵێیت هەولێر سلێمانی کەرکوک یا هەمووی هەر دەوروشتی کۆیە؟ بەخوا کاکە میدیا من حەز دەکەم بەنێو ئەو گۆرانیە هونەریە کوردیە ڕەسەنانەدا تێپەڕم. کە ئێوەی مەمانانی گەورە بۆتان بەجێ هێشتووین. ئەوەی من شانازی دەکەم تەنها ئەوە نیە کە گۆرانیەکان دەڵێم، ئەوەیە کە من بست بە بست باڵا دەکەم کاتێ گۆرانیەکی کە لە هونەرمەندانی گەورەی وەکو ئێوە دەڵێمەوە. ئەوە چاکی خۆت و ئەو گەورەیی خۆتە لە هونەرەکەیا کاک ڕێبین گیان. تۆ لەگەڵ هونەرمەندە گەورەکان هیچ کەم و کەسرێکت نیە. بگرە لە زۆر ئاستەوە لە زۆر ڕووە باشتریت لەبەرئەوەی تۆ مۆسیقیشیت بۆ خۆت. کاک ڕێبین بزانین تۆ لە 2017 کلیپێکی موزیکت کرد هەتا ئێستا تر چاوم بە کلیپی تر نەکەوتەوە بۆ تیڤیەکان سەبەبەکەی چی بوو؟ وەڵا کاکە میدیا هەڵبەتە ئێمە گلەیمان لە میدیاکان ئەوەیە کە بە چاوی هونەری ئەو چاوە تیژەی کە ئێمە هەستی پێ دەکەین و ئێمە لە ناخی دڵمانەوە خۆشمان دەوێ، بەداخەوە میدیاکان ئەو هەستکردنەیان نییە بۆ ئەو هونەرە جوانەی کە ئێمە کاری بۆ دەکەین. ڕاستە. مۆسیقا پێم وایە گۆرانی جوانتر و زووتر دەگاتە خەڵک، بەڵام مۆسیقا زۆر درەنگتر، چونکە ئێمە بەڕاستی عاشقی گۆرانین، کەمتر عاشقی مۆسیقاین. هەڵبەتە ئەوەی لە جیهاندا باوە سەرەتا دەستپێکی هەموو کارەکان مۆسیقایە ئەوسا گۆرانیە بەڵام ئیتر چ لە خەڵکە جوانەکەی خۆم بکەم کە ئەوەی کە گرنگی پێ دەدەن گۆرانیە و کەمتر مۆسیقا لەگەڵ ئەوەی کە من هەمیشە بەڕاستی گلەیی ئەوە دەکەم دەڵێم میدیاکان کەمتەرخەمن لە پەخشکردنی ئەم مۆسیقایانەی کە مۆسیقیە جوانەکانی خۆمان بە بەرهەمیان دێنن. ئەمە جێی داخە بەڕاستی جێی داخە. گرنگ ئەوەیە جەنابتان بەردەوامن جێ دەستان دیارە هەمیشە و دایم سەرکەوتوو بیت زۆر سوپاست دەکەین. کاکە میدیا گیان. بەڵێ ئازیزان دەچینەوە خزمەت مامۆستا کوردۆ کاروان مامۆستا کوردۆ کاروان ئەگەر ناوی سولاسی خۆی بڵێت و دواتر نازناوەکەی چۆن دامەزراندووە. کەمال فەرەج تۆفیق ئەوە نازناوە. کەمال فەرەج تۆفیق بەڵێ. دوای لە کە دەستم پێکرد دیوانی ڕەهێڵە بەو ناوە دوایەوە گەڵاڕەزانی ئەستێرە و گوناهی فرمێسک و زامی ئاوێنەکانم کرد بە چەند دیوانە هەمووی سیانە سێ کتێبە؟ سێ دیوان دیوانێکیشم ئامادەیە بۆ چاپ بەردەوام عەتاشم هەیە شعرەکانم ئەنووسم بڵاوێکم لە فەیسبووکە بەڵێ بەڵێ جەنابیشت لاتە و برادەرانیش بەردەوام بەڵێ منیش هۆنراوێکم کردی بە گۆرانی ئەی فریشتە سۆزی وەنەوشە شانازی پێوەکەم ئەوە عەشقە لە پەنجەرەی هەژارێکە هەڵکورماوە هەژارێک هەڵکورماوە گیانم تارمایی زیندانە و دەنگم مەلێکی تۆراوە. تەواو. وەرە ئەمشەو بەڵێ شانازیش پێوەکەم خەڵاتی یەکەم هێنا. بەڵێ وابوو سپاست دەکەم. بە ساقی تۆ بم. سپاست دەکەم. ئیتر منیش ئیتر بەردەوام تر لە ئوسترالیا و ئەوروپا ئەمریکا و لە هەر پارچەی کوردستان و پیرۆزبایی و بۆیە تۆش دەزانی تۆ هاوڕێی نزیکم بەڵێ ئاگادارم. برای نزیکمی لە دەورە گەڕم هەموو ژیانیشم بۆ شعر دانا هەموو تەمەنم بۆ شعر دانا و عومرم 72 ساڵە جەنابت دەزانی بۆ دایکم و خزمەتی دایکم کرد و بۆ شعریش. حەتا خێزانیشم پێکەوە نەنا هاوسەر. لەبەر خزمەتی دایکت و ئەدەبەکە نەوتوانی خێزان پێکەوە بنێیت. نەمتوانی بەساخ ئەوە دوو واجبە گەورەی لەلام زۆر پیرۆز بوو. تەمەنی نوحت هەبێ ئیشەڵڵا. قوربانی بم لەگەڵ هەمووتان هەموو برادەران. وتمان شتێکی جوانی مامۆستا مەلا حەمدونمان بۆ بخوێنیتەوە وەکو. بەڵام مەلا حەمدون تەمەنەوە شاعیرێکی مەشهورە ئەوە بکە بەناوبانگە ئیتر دوو دێڕی هەیە تر لیان خۆی پیاوێکی گەورەیە کە شاعیر و شعرەکانی کلاسیکی و مەشهوریشە و لەم بەینەشا خۆشبەختانە دیوانەکەی دەرەچێت 500 لاپەڕە ئەها عەتای خاڵم پیرۆزە. کۆکردۆتەوە. هەر دوو دێڕی بە کۆری لە دایک بووە 1856 لە ماڵی باپیرم لە سەرگۆل 918 لای مەحمود پاشای جاف لە ماڵی تاربەگی جاف و عادلە خانم و بەڵێ. ئەحمەد موختار جافەوە لەوێ وەفاتی کردووە. ڕووناکی نەدیوە تا وەفاتی کردووە. ڕووناکی نەدیوە بەڵێ وا. زۆریان پێوتووە شتێکی عەجیبە پیاو نەڵێم مامی دایکمە. بە دوو دێڕ جوابی یاوەتەوە. هەرچەندە کە چاوم نییە تەعریفی قەمەر کەم. ئەمما بە زەکا مومکینە سەمعم بە بەسەڕ کەم شایستەم هەردەم غەزەلی تازەی تایەر لەبەر کەم قەسیدەیەکی دوور و درێژتر بۆ جواب داونەتەوە. ئافەرین قوربانی بم. دەمی تۆش خۆش بێ کە لەبەرتە. لە قوربانی تۆ بم. من کاک شێرکۆ بێکەس فێری کردم تی شعر لەبەر مەکە بەڵێ. ئەوەی لە ڕۆحت و لە زیهنتا نەمێنێتەوە کە شعر نووسی تێکەڵ دەبێ دوایی. ئا وتی بەس تەئسیرات هەیە بەس ئێستا عەباس بەدری لەم ڕۆژانە شتێکی لەسەر نووسیم لە ئیتیحادە جەنابیشت بینیت ئەڵێ کوردە کاروان شعرەکانی ئەڵی شارب بۆدلێر و ئەدگار ئاڵن پۆیە کەی خوێنیتەوە وازانی ئەوانن بەس کە تەواو بووی لێبوویتەوە ئاوێنەیەکی باڵانما کوردەکاران خۆیەتی بە هەموو ئیبداع و بە هەموو جوانەکانی مەزرعەت کورد و کاران و حەباتی المەوضی لە ئیتیحادە نووسیویەتی عەباس بەدری و قەڵەمە جوانەکەی یادی بەخێر کاک عەباس بەدری یادی بەخێر خوا لێی خۆش بێ و دەست و چاوی تۆش خۆش بێت هەمیشە و دایم سەرکەوتوو قوربانی بیت. هەمووتان بم ئەم ستافە جوانە. قوربانم مامۆستا گیان. گوڵزارێکا دانیشم گوڵزارێکی بۆن خۆش. تۆ جوانت کردووە. بە قوربانی. تۆ مەجلیست جوان کردووە مامۆستا گیان. ئەو میوانە ئازیزە خۆشەویستەش ئێوارە عجیب گۆرانیەکانی تاهیر تۆفیقیەوە بەس عەفو کاکە میدیا گیان برای گەورە. برای بەڕێزم. بەڵێ بەڕێزان ئەچینەوە خزمەت کاکە ڕێبین جەمال بزانین بەرهەمی سێیەمی چی ئامادە کردووە بۆمان. بەرهەمی سێیەم یەکێکە لە بەرهەمە تایبەتەکانی جوانەمەرگێک کە من شانازی پێوە دەکەم. ئەو جوانەمەرگەی کە لێرە لە دایک بوو، بەڵام لە هەندەران بە جوانەمەرگی بۆمان گەڕایەوە. یادی بەخێر ڕۆحی شاد، هەمیشە زیندوو، ئەردەلان مەکر. ڕۆحی شاد، یادی بەخێر، یادی بەخێر. یادی بەخێر. کچی گاور دڵی بردم عاشقی بووم و پیری کردم کچی گاور دڵی بردم عاشقی بووم و پیری کردم تازە دنیای من وایە من بریندارم ئەو تابیدم تازە دنیای من وایە من بریندارم ئەو تابیدم. عشقی جوانی دوای لێ کردم دنیا و خەیاڵی لێ بردم عشقی جوانی دوای لێ کردم دنیا و خەیاڵی لێ بردم لە تەمەنی نێو گەنجیما ڕسوای هەردوو دنیای کردم لە تەمەنی نێو گەنجیما ڕسوای هەردوو دنیای کردم کچی گاور دڵی بردم عاشقی بووم و پیری کردم کچی گاور دڵی بردم عاشقی بووم و پیری کردم تازە دنیای من وایە من بریندارم ئەو تاویدم تازە دنیای من وایە من بریندارم ئەو تاویدم. هەموو دنیام بۆ تۆ دەویست تەنها بۆ تۆ تۆی خۆشەویست. تەنها بۆ تۆ تۆی خۆشەویست ئێستاش سوجدە بۆ تۆ دەبەم تا من مابم ناوت دەبەم ئێستاش سوجدە بۆ تۆ دەبەم تا من مابم ناوت دەبەم. کچی گاور دڵی بردم عاشقی بووم و پیری کردم کچی گاور دڵی بردم عاشقی بووم و پیری کردم تازە دنیای من وایە من بریندارم ئەو تابیبم تازە دنیای من وایە من بریندارم ئەو تابیبم. وا دەڕۆی و جێیان دێڵی برینی کۆنا بەهێشتێنی وا دەڕۆی و جێیان دێڵی برینی کۆنا بەهێشتێنی دەڕۆی پێم ڵێ بۆچی لایەک کەس بە قەد من تۆی خۆش ناوێ دەڕۆی پێم بڵێ بۆچی لایەک کەس بە قەد من تۆی خۆش ناوێ کچی گاور دڵی بردم عاشقی بووم و پیری کردم کچی گاور دڵی بردم عاشقی بووم و پیری کردم تازە دنیای من وایە من بریندارم ئەو تاوابی تازە دنیای من وایە من بریندارم ئەو یاخوا تەمەن درێژ بیت. سپاس دەست و دەمت خۆش بێت. دەست و چاوی خۆشەویستانم دەست و چاوی گروپی مۆسیقا خۆش بێت. ئەچینەوە خزمەت مامۆستا کوردۆ کاروان. مامۆستا گیان برای گەورە مانوو نەبیت. بە قوربانیم لەگەڵ ئێوە هەمووتان برادەران. پێمان خۆشە گوێمان لە قەسیدەیەکی تری بێ لە شعرێکی تری بێت. سەر چاو بە سەر ڕۆح. قوربانی چاو بم فەرموو. کۆستی پەلکە زێڕینە. کۆستی پەلکە زێڕینە بەڵێ فەرموو. زەمزەمەی زەمزەمەی شیرینی سەراب گەشانەوەی دەستخەتی بارانە وەک کۆشکی ژانێکی کەسیرە کە پرسیاری خوێنی یاقوتی لێ ئەکەی ئاسمان لە جودایی و خاک لە مەی شەپۆلەداتەوە. بەژنی کەفچڕینی یادێکی پەمەیی زڕەی بازنی دەستی نیشتیمانە وەکو خێڵی ئاوێنەکانی مزگێنی ئەگاتە چاوانی عەرشی ئەلفوبێی گوڵەکان. جوانتر لە ژوانی کڕێوە وشە، سەوزتر لە نزاری ئەم بێشەی ڕۆژمێرە. کاکۆڵی نەخشەکەم بە ئێوارەی پێڵۆکانمەوە ئەبەستێ. ئەوینی خەمانی بەفر قەشەنگ قەشەنگ لە ئازاری نەغمەی خوێنەوە سەرەکا. من لە برینی گوڵاوی شەفەق تێ ئەگەم، من لە سۆراغی سڕبوونی هەورێکی دڵخوازا مەمکی ڕەوەزێکم دواند. لە سینەی ئاگری تەمێکا. ئەوەی لە بەهارستانی تەماشام جێما شووشەی دەستەکانی خۆم بوون. تێکەڵ بە خۆشگوزەرانی ئاڤێستایان کردمەوە. ئەو لە شەختەبەندانی لەرینەوەی ئاونگێکا گوڵە ڕەشپۆشەکانی ڕێوبانی سەرم ئاژ دەکاتەوە. وای لە هەناسەی ساردی بەخشندەی ئەم درەختانە، ئاسمانێکی لە ژان چنراو، کەچی لە زەنگی ئەستێرەکانی لەشما هەر خەریکی دڵدانەوەی پەروانەیە. ئەی شەوە ئەسمەرەکە! بەرەو کوێ ئەمبەیت؟ من ڕۆشناییم ئەپشکوێم. بە سروودی ئاوەکان لامپۆشن. ئەشکی گوڵم ماچ کرد و ئاوێنەکان پڕ بوون لە پاڕانەوەی ڕووناکی. بۆ نەهات؟ بەڵێنە برژانگی ئەم پرسیارانە بمگرنەوە. من ئەو پەنجانە بووم لە کەشتییەکەی نوحدا خنکام. خەزێنەی خەڵاتی نمەبارانی پێڵووم. لەم ڕۆژ و گرتنی نەفەسی بەردانەوە نامگاتێ. بۆ نەهات؟ پەرداخێ غەمی گوڵگوڵی دایگیرساندم. بەرەبەیانێکی سەفەری ژوان لە ناو غوربەتی مەستی شەهرزادا باخی ماچم گەورە بوو، گەورە بوو، لەوێدا هێشتا دۆزەخیان تاڵ نەکردبوو. دەشتی لێوەکانم بە خەونی درەختێک ئاشنای کردم. خاک لە شووشە بەندی چاوانیا مردووەکان ناگرێ بە بۆن و بە بۆنی وەرزەکانەوە. تەماشاکان کەوتنە گومانەوە. ئیتر لە گریانا خەڵاتی ڕۆشنایی ناکرێ. باخووس لە جەژنی بارانا سەما بۆ شەرابی تازەزاو ناکا. دڵی ئاوەکان پڕ کەن لە عەشق. تاریکی بەزەیی بە چراکانا نایەتەوە. بەسەر چوو ڕۆحی وەرزەکانی خۆشەویستی. ئەمەیە جۆلانەی سۆمای گڵ. نە گەواڵە هەورێک لەگەڵ خەیاڵی گەڵاکانا دۆستە و نە زریانێک ئەبێتە ئاوێنە غەمگینەکانی خۆرنشین. هاودەنگی ئەستێرێ و ئاسمان لە خەویا ئەیبینێ. دەست و دەمت خۆش بێ مامۆستا گیان دەست و دەمت خۆش بێ هەمیشە و دایم هەروا گەشاوە و ئاوا موبدیع بی ان شاء اللە. بەقوربانت بم لەگەڵ ئێوە کاکە. ئازیزان خۆشەویستان ئەوە بۆ دوو پڕۆگرام ئەچێت پەتایەکی بەسیتی وەرزیم گرتووە لێم نابێتەوە تا گۆرانیتان بۆ بڵێم بۆیە ئەمڕۆ بڕیارم دا هەر بێ دەنگی لێ نەکەم بەرهەمێکتان بە playback پێشکەش بکەم بەو ئومێدەی جێگە ڕەزامەندیم و لایەک بێت. جێی شانازیە بە قوربانی. سپاس سپاس. عاشقمە باوە ئەو ڕێگایە زۆری وەک تۆی پیاڕۆشتووە هەرچی وەرزێیە پێکانی بێ عمرێ فرمێسکی ڕێشتووە عاشق مەبە ئەو ڕێگایە زۆری وەک تۆی پیاڕۆشتووە هەرچی وەرزێیە پێکانی بێ عمرێ فرمێسکی ڕێشتووە سەیری هیجرایەتی ماسیکە بە خولیای دەریاوە بێڵن سەیری هیجرایەتی ماسیکە بە خولیای دەریاوە بێڵن کێ ئەڵێ باوە خنیاواریانە کاتێک کە چەم بەجێ دێڵن کێ ئەڵێ باوە خنیاواریانە کاتێک کە چەم بەجێ دێڵێ. عاشق مەباوە ئەو ڕێگایە زۆری وێڵون کردووە دڵی ئێمەوە خوێن و گۆشتە عیشق شەوی کون کردووە. عاشق مەبە ئەو ڕێگایە زۆری وێڵ و ون کردووە. دڵی ئێمە خوێن و گۆشتە، عیشق شێوی کون کردووە. بێستون کەڕوگەی عاشقانە، فەرهاد قوڵنجی لێ وەشان. بێستون کەڕوگەی عاشقانە، فەرهاد قوڵنجی لێ وەشان. ئێستا بێستون سەیرانگایە، ئەویش بێ بۆ ڕوونەمشان. ئێستا بێستون سەیرانگایە، فەرهاد بێ بۆ ڕوونەمشان. سپاس سپاس بۆ هەموو لایەک، سپاس بۆ ئێوەش، زۆر سپاس، زۆر سپاس، سپاستان ئەکەم مامۆستا گیان، سپاس کاکە ڕێبین گیان. تەمەن درێژ بی خوایە. چاوتان ماچەکەم عەزیزەکەی من سپاستان ئەکەم. بەڵێ خۆشەویستان بەردەوامین لە پرۆگرامەکە ئەچینەوە خزمەت کاک ڕێبین جەمال. ئەڵێین هونەرمەند ڕێبین جەمال چی هەیە بۆ کەناڵی دیمەن ئامۆژگاری یا تێبینی با بفەرموێ. پێم وایە ئەمە جاری دووەمە دەچمەوە خزمەتی ئەم تەلەفزیۆنە جوانە. خزمەت لە ئێمەوە. هەلبەتە خۆشحاڵم لەگەڵ ئەزیز و خۆشەویستان بۆ جاری دووەم لە خزمەتی بینەرانی ئەزیزی ئەم کەناڵە دەبم. من هیچم نییە جگە لەوەی کە هیوای تەمەندرێژی و هیوای بەختەوەری و هیوای ئاسوودەیی بۆ یەکە یەکەتان لە سەرەتاوە لە خۆشەویست و گەورەمەوە کاکە میدیاوە دەست پێ دەکەم تاوەکو بچووکترین کارمەندی ئەم تەلەفزیۆنە. ئەوەی کە دەیڵێم هەموو ئەوانەی کە ئێستا ئێوەی ئەزیز و خۆشەویستی بینەر دەمانبینن لە پشتی ئەم بینینەوە کە کامێرەیە کۆمەڵێک پێشمەرگەی جوامێری جوان لە پشتی ئەم کامیرانەن کە ئێمە دەگوازنەوە بۆ ئێوەی ئەزیز و خۆشەویست. کاکە پێشەوای خۆشەویستم دەنگێکی جوانی بۆ ئەم گروپە جوانە و بۆ ئەم بەرنامەیە دانا، هیوای سەرکەوتنی بۆ دەخوازم. کاکە عەبدولغەفار و مامۆستای گەورە و خۆشەویستم و میوانە ئەزیزەکان پڕ بە دڵ بەخێرهاتنیان دەکەم. هیوادارم لەو بەرنامانە هەر سەرکەوتوو و سەرکەوتووتر و سەرکەوتووتر بتان بینم. زۆر سوپاس بۆ بەڕێزتان زۆر زۆر گەورە کردین سوپاست دەکەین. سوپاس بۆ گەورەی. مامۆستا گیان دوا وتەت چیە ئامۆژگاریت هەیە یا وتەت هەیە فەرموو کەرەم کە. دوا وتەم ئەم چراخانەی کە ئەمشەو هەموومانی کۆ کردۆتەوە ئەم چراخانی شعر و هونەر کە فەن و ئەدەب تەواوکەر یەکترین ئەمەنە بەختەوەرم. سوپاست دەکەم. ئەمەنە شادمانم بە تایبەتی ئەم میوانە ئازیزە. هەموو ستافە جوانەکەی کە لەگەڵیان هەموو برادەران کە ماندوو بوون پێمانەوە تۆی بەڕێز و برای گەورە تۆ هونەرمەندی ڕەسەن هونەرمەندی ڕەسەن کاک ڕێبین جەمال زۆر زۆر سپاستان ئەکەم ئەمە یەکێکە لەو شەوە جوانانەی لە ژیانمە بیرم ناچێتەوە. بە تۆ جوانتر بوو بەڕاستی شەوەکە. قوربانی من بە قوربانی خۆت. زۆر سپاست دەکەین. خۆش زانیم مزاکرم بە خۆتە بوو. مامۆستا گیان سپاست عومر باقی بمێنم 10 ساڵی کە چەنی کە لێم پرسنەوە دەقە و سەعات پێتان ئەڵێم کە خۆشترین شەوی ژیانی من بوو ئەمشەو. زۆر سپاست دەکەین ئێمەش خۆشحاڵ بووین کە جەنابت میوانداریت کردین میوانداریت قبوڵ کردین زۆر سپاست دەکەین برای گەورەی. بەڵێ خۆشەویستان بە دواهەمین بەرهەم ئەچینە خزمەتی کاک ڕێبین. دوابەدوای بەرهەمەکەی مامۆستا ڕێبین جەمال دێینە کۆتایی پرۆگرامەکە. دووبارە ڕێز و سڵاومان قوبڵ بفەرموون. دەستی ژەنیارەکان خۆش بێت. ئەو میوانە بەڕێزانە بەخێراتن، هەردوو میوانی بەڕێز شاعیر و هونەرمەندی بەڕێز. سڵاو و ڕێزمان قوبڵ بفەرموون تا بەر پرۆگرامێکی تر بەخواتان ئەسپێرین خواتان لەگەڵ. وەی دەترسم بەختی مەلولگیان ناپوختوواوێ وەی دەترسم بەختی مەلولگیان ناپوختوواوێ میراتی مەجنون باوانت بۆ من جێماوێ میراتی مەجنون باوانت بۆ من جێماوێ وەی دەمەگری مەگری مەلولگیان مەلولگیان مەلول گریان گرانە وەی دەمەگری مەگری مەلولگیان مەلولگیان مەلول گریان گرانە ناردومە بۆت بێ بەوانت دەستکاریبانە ناردومە بۆت بێ بەوانت دەستکاریبانە. ڕاستم پێ بڵێ مەلولگیان بۆ کێ داغداری ڕاستم پێ بڵێ مەلولگیان بۆ کێ داغداری ئازیزت چیا بەوانت وا بۆی غەمباری ئازیزت چیا بەوانت وا بۆی غەمباری وەی دەمەری مەگری مەلول گیان مەلول گیان مەلول گریان گرانە وەی دەمەگری مەگری مەلول گیان مەلول گیان مەلول گریان گرانە ناردومە بۆت بێ بەوانت دەستکاریبانە ناردومە بۆت بێ بەوانت دەستکاریبانە. زێنەبێ وەی زێنەبێ داڵ زێنەبەی قەڵاتان زێنەبێ وەی زێنەبێ داڵ زێنەبەی وڵاتان ڕەبی بابانت شێوێ نێوە دەکەوتە وڵاتان ڕەبی بابانت شێوێ نێوە دەکەوتە وڵاتان. ئەرێ زێنەبێ وەی زێنەبێ زێنەبێ دوودتانی زێڕە زێنەبێ وەی زێنەبێ زێنەبێ دوودتانی زێڕە ئوممەتی محەممەدن دادەدینم وەرمەگێڕە ئوممەتی محەممەدن دادەدینم وەرمەگێڕە زێنەبێ وەی زێنەبێ دادە زێنەبەی خەڵاتان زێنەبێ وەی زێنەبێ دادە زێنەبەی خەڵاتان ڕەبی بابانت شێوێ نێوە دەکەوتە وڵاتان.